لیستی موچا مامۆستایانی ناڕازی تووڕەدەکات. ئەمڕۆ بەغدا 200 ملیارد دیناری تری خستە سەر هەژماری وەزارەتی دارایی هەرێم. دوابەدوای ئەوەش وەزارەتی دارایی هەرێم لیستی موچەی بۆ مانگی هەشت بڵاو کردەوە. بەپی لیستەکە ڕۆژی شەمە دابەشکردنی موچا دەست پێدەکات و تا ڕۆژی پێنجشەمە سەرجەم موچەخۆران موچە وەردەگرن. لە لیستەکەدا یەکەم وەزارەت کە موچە وەردەگرێت وەزارەتی تەندروستییە و وەزارەتی پەروەردە دوانزەیەمین شوێنە کە ڕۆژی دووشەمە موچە وەردەگرن. بەرهەم مستەفا ئەندامی سکرتاریەتی یەکێتی مامۆستایانی کوردستان بە دیبلۆماتیکی وت سەرەڕای ناڕەزایی و بایکۆتی مامۆستایان حکومەتی هەرێم هەر بۆ دڵنەوەیش ئەوەی نەکرد کە یەکەم وەزارەت پەروەردە بێت موچە وەربگرێت. ئەوەش ئاماژەیەکی ڕوونە کە ئەم حکومەتە بە هیچ شێوەیەک گوێبەخەم و نیگەرانیەکانی مامۆستایان نادات. لە سنووری سلێمانی و هەڵەبجە و ڕاپەڕین و گەرمیان زیاتر لە 70,000 مامۆستا بایکۆتی خوێندنیان کردووە و 600,000 خوێندکار تا ئێستا نەگەڕاونەتەوە بۆ هۆڵەکانی خوێندن. شاری ئارام باشترین لە کواڵیتیدا. پارکینگی ژێرزەمینی بۆ پاراستنی ئۆتۆمبیلەکانتان لە سەرماو گەرما، مەلەوانگە و هۆڵی وەرزشی و کلینیک و سیکیوریتی بەردەوام. خوێندنگە، کافتریا و ڕێستۆرانتی جیهانی کە بۆ ژیانێکی شایستە پێویستن بە ستاندەردە جیهانیەکان بنیاد نراون. کەشێکی ئێجگار ناوازە لە ناوەوە لە بەرزترین و پاکترین ژینگەدایە کە دەکەوێتە بناری گوێیژە بە هەشتی شار. شاری ئارام لەسەر و هەموو خەونەکانەوەیە.